بینێرانی پۆلیتیک سڵاوتان لێبێت. ئێستا من لە بەردەم دادگایی کەس نەزانم لە دەوروبەری هەولێر، یعنی لێرە مامۆستایەکی ئاینی لێرەیە، کێشەیەکی لەگەڵ دادگا هەیە. دەمەوێت خۆی باسی کێشەکەی خۆی بکە. لەگەڵ ئەوەش خۆشی مامۆستایە، دەمەوێت لە ڕووی شەرعیشەوە پرسیاری لێ بکەم. زانم ئەو کێشەی ئەو لە ڕووی شەرعەوە چۆن باس کراوە لە ئاینی ئیسلامدا. مامۆستا سڵاوت لێبی. کێشەی تۆ چییە لەگەڵ دادگا؟ بە خێراتتان دەکەم. من کە نەفەقەم لەسەر بوو توانیم تەنها پێنج مانگ بیدەم، منداڵەکانم خست، تواناکەم ئۆندە بوو، نەدارم. پاش ئەوەی کە پێنج مانگەکە تەواو بوو، ماوەیەکی پێچوو من نەمتوانی ئەو پارەیە بدەم، هەرچەندە شەرعیش دایناوە و قانونیش دایناوە. بەڵام بە بڕیاری دادگا من حکم درام لەسەر ئەوەی کەوا نەفەقەکانم نەدایە. حکومەکەش مانگێک بوو تەواوم کرد، پار لە دوی دوی 2022 حکم خوار، دوی سێ مانگک حکومەکەم تەواو بوو. ئەو مانگە لەبری چەند پارە بوو؟ لەبری هەموو پارەکە، لەبری هەموو قەرزەکە 4 ملیۆن و 740 هەزار. بەڵێ. چەند منداڵت لە لای ئەو ژنەیە تۆ؟ دوو منداڵ. باشە، ئەی پارەی ئەو منداڵانە بەخێوکردن یان لە ئەستۆی کێدا؟ لە ئەستۆی باوکدایە. ماگانە دەتوانی پارەی وان بدەی؟ بەڵێ داوم. ئێستا نەخر، ئێستا بەس مانگی ڕابردوو داومە، بەس زەختێکی زۆر مەسەرە لە بەرەوەی نەفەق. بەڵێ بەڵێ، بەس مارەیەکەش هاتی، ئێستا مارەیەکەش هاتە سەری. باشە، لە ڕووی شرعەوە تا ئەو کاتێک کە ئەو ژنە زەواج دەکاتەوە دووبارە، ئەچی بەخێوکردنی لەسەر ئەو پیاوە نابێت. بەڵام ئەگەر ئەنگۆ تەمەشای دادگاکان بکەن، ئەوانەی کەوا يعني چشان هدينا دادگا چشکان گورا تر دکره هم لبنک کان تا دگا ته حاکم کان مساعده چب کیسا او دکم يعني چشکان زور گورا دکره زیاد لحد و زار و حق دکره تنا حق و نا حق دکره ته حق چشکی تو چیلی هاتو حق کرا و تنا حق بله بله بس تازه روی من لقانون شهر زانم بدايه هر کس کو بی و جابی تو لەلای ئەوە هەندێک پارەوە گرێت، دوای بچێتە لایەک دیسان، ئەوە یعنی ئەوە کارەسات ڕوودەدات. دەبێت یاسایەکە، دەبێت سانسۆر هەبی لەسەر بنکەکانی پۆلیس، دەبێت سانسۆر هەبی لەسەر ئەو حاکمانەی چۆن قانون بۆمە هەیە سەرچاوم بابوو ئەو کەسانە شەبی کە قانون بێشەل دەکەن، خۆ ئەوانیش لە قانون گەورەتر نین، ڕێزمان هەیە. وەڵاهی ئەوە ناتوانم لێرە باسی بکەم، بەس لە پشت کامیرەکەی وەرە بەڵگەکان پیشان دەدەم، بزانم من حەق بووم یان ناحەق بووم. ناتوانم. دەبێ ناو بینم، دەبێ باس بکەم، دەبێ کێشەکانم هەموو باس بکەم. پێت وایە دادگا لە بەرژەوەندی تۆ لە بەرەوەی کەیسەکە ئەوە نەبوو بۆی دەڵێن ناحەق بوون؟ نا، پێم وایە دادگا یاسای بێشەل کردیە، یاسایەکەی خۆی کە خۆی باوەڕی بە یاسایەکەی خۆی نیە. نارم هەموو دادگا، چونکە ئینسانی باش تێدا، حاکمی باش تێدا، یان جارێ ئاگادار نەبووە کەسێک حکمی خواردووە، حکمی خواردووە، دووبارە هاتیتەوە حکمیان دایتەوە، ئەوجام محامی بارە زەرگە چۆ دەری هینا و حاکمەکە ئاگادار نەبوو. ئەو پێشێلی ئاسایە منداڵەکانی ئێستاش داوم ئەو مانگی ڕابردوو، ئێستاش هاتمە پارە بدەم من نەمگوتە نایدەم، بەس من دەمەوێ هەندێک پارە زیادە کە لە قانونی حکومەتی هەرێم و لە شەرعیش یەک پارە دادەنرێ، یەک پارە دادەنرێ، مارەی دەدرێ نەک نەفەقا کە مارەی دیاری کرا تەواو کۆتایی پێدێ. ناتوانی جارێکی تر پارەی دیکە لەسەر ئەو هەموو پارە یعنی زۆر دەبێ بەڕاستی کەلەکە دەبی من ناوەڵا زەختم کردووە و پارەش هێناوە، یەک دیناری خۆم نییە، یعنی من کە مانگی تر هاتم پارەم لە ماڵان هینا باوەڕکە. داواکاری من ئەوەیە یاسا پێشێل نەکرێت کو بەرامبەرە من یاساتان گرتە بەر ئەوە تا حکم خوار مانگێک جارێکی تر لەوانەیە، لەوانەیە و لەوانەش نیە. ئەگەر بەیەک شەرتی ئەگە پارەی بۆ قەرزکەمەوە دیسان دەرجی ناکرێمەوە، دەکرێ هەموو مانگێک ئەو پار بڕە پارەی قەرز کرد کە کابرا توانای نەبی باری دارایی نەدار و هەژار و فەقیر بێت. سوپاس دەکەم. ئەوەی جێبیست بوون ئەمە وتەی ئەو مامۆستا ئاینە بوو کە لەگەڵ خێزانەکەی جیابۆتەوە و دوای ئەوەی کە لە توانایدا نەبووە پارە بداتە ژن و منداڵەکەی بۆ ماوەی مانگێک دەستگیر کراوە، ئێستا وەکو خۆی دەڵێت ئەو بڕیاری کە لە دژی ئەو دەرچووە بڕیارەکی نایاسایی داوا دەکات کە جارێکی دیکە دادگا بە پێداچوونەوە بە بڕیارەکەی بکات بۆ ئەوەی چونکە لە توانای دانیە ئەو چەند مانگەی کە داویێشتی قەرزی کردووە و مانجی ڕابردووش ماڵ بە ماڵگەڕاوە بۆی پارەی
او پاره که دادگاه بوی دیاری کردو با جنو من دالکانی لمالان کوی کردو تو.